شانوەکاران و هونەرمەندان و ڕۆژنامەنووسانی دەڤەری گەرمیان نیگەرانن لە ئاوێتەنەکردنی کار و کردۆتیرۆستیەکانی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش لە کارە هونەرییەکاندا لە میدیاکانی هەرێمی کوردستان بە گوێرەی پێویست. من ئەوە نابینم کە وەکو پێویست چه هەم دیوە تاوانەکەی داعش دیوە ڕاستەقینەکەی و هەم ڕۆڵی هێزی پێشمەرگەی کورسان کاری لەسەرکرابێت. من بەڕێ لە ڕووی هونەریەوە هیچ شتێکی ئەوتۆ نابینم. ئەرکێکی تری هونەرمەند هونەرەکەیەتی کە شەڕی پێ بکە بەرامبەر بە داعش. ئێستا لە دنیای سینەما فیزەی ناوێت، سینەما وای لێ هاتووە لە دەرگادانی ناوێت، خۆیەکە بە هەموو وڵاتێکە، بۆی لە ڕێگەی ئەوە هەرچی شتێک لە وڵاتانە یان هەر فکرێکی بگەینێ، بۆیە ئەرکی هونەرمەند ئەمڕۆ لەمڕۆ نەیتوانیوە بگاتە ئەو ئاستەی شەڕی داعش و قارەمانەتی پێشمەرگە بگەینێتە یەک بە یەکی وڵاتانی جیهان، ڕەنگە کارێکی هونەری و کارێکی سینەمایی زۆرتر بگاتە لای خەڵک لەوەی کە خیتاب و قسە بکرێت. داواکەم لە وەزارەتی ڕۆشنبیری بە چەند زمانێک ئەو کورتە فیلمانە دابەزێن و بۆەوەی وڵاتانی دەروێژ ئاشنا بن بە کەلتور و بە دابوو نەریت و بەو خەبات و قوربانی گەلی کوردستانیش. تاوەکو ئەم دەقە من پێم نانیە بە لە ڕووی نەری و بەتەواوەتی بناسرێت، چونکە تاوەکو ئێستا کۆمەڵی لایەن کۆمەڵی کەسوکار کۆمەڵی کەسانێکمانێت تا ئێستا پشتگیری لێکەن. ئەمەشە بێتەوەی ئەوەی هۆکاریەوەی تاوەکو ئێستا نەتوانێت لە ڕووی هونەری کارێکی بەجددی بۆ بکرێت بناسێت بە ڕێکخراوێکی تیرۆریستی لە هەرێمی کوردستانە. هونەرمەندێکی دیاری هەرێمی کوردستان دەڵێ لە ڕووی هونەریەوە کارکراوە بۆ بەرزنرخاندنی ڕۆڵی پێشمەرگە و پیشاندانی کار و کردەوە تیرۆستیەکانی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش، بەڵام ئێشتا لە ئاستی خوێنی شەهیدێکی پێشمەرگە دانەبووە. ڕەنگە فرسەتێکی زۆر باشیش بێ بۆ کورد کە لەم فترا ئەو هەموو کارە خراپانە کە داعشێکە ئەم بتوانای لە ڕێگەی هونەرەوە لە ڕێگەی ئەدەب و فەرهەنگیەوە کە بە هەموو دنیا هەم کوردی بناسایە بناساندایە هەم بتوانایە کە تاوانەکانی داعشیشی زیاتر ئاشکرا بکردایە. ڕاست لە ڕێی هونەرەوە تەنیا هونەر سینەمایە، مۆزیکە، شێوەکارە، کەلتورە جاجاکانە ئەیتوانی زیاتر کاری ئەوە بکات کەوا داعش زیاتر نابوود بکە. بەڵام بەداخەوە چەند کارێکی بچوو کراوە، ڕەنگە لە ئاستی فرمێسکی مناڵێکی باوک شەهیدا نەبووێ. خوێنی ئاڵی پێشمەرگە ساڵ زیاترە وەکو ڕووبار دەچۆڕێ بەرامبەر بە تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش. بەڵام هێشتا حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی وەزارەتی ڕۆشنبیریەوە نەیتوانیوە هاوکاری هونەرمەندان بکە و ئەوانیش کارێکی ئەوتۆ پڕبایەخ ئەنجام بدەن کە لە ئاستی قوربانیەکانی پێشمەرگەدا بێ. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.